سڵاو هاوڕێیان بەخێر بینەوە بۆ ڤیدیۆیەکی تازە تەبان ئەو ڤیدیۆی ئێستا من شەشی شەش تەسویرم کردیە ئەو ڤیدیۆیە باسی ئەوەی دەکەم کە کۆمپانیای دیزنی بۆ هەشتی شەش ینی سبەی شەو سعات دوازدەی شەو پلتفۆرمی دیزنی پلس بە شێوەیەکی فەرمی لە عێراق بڵاو دەکاتەوە بۆ ئەو کەسانێک کە حەزیان کرد بزانن یان تۆزێک معلوماتیان هەبی هێشتا مەزایل تێدا مایە ئیشتراک بکەن ئەگەر لەو دەقی و ئیشتراک بکەن پێ سعات دوازدەی شەوێ ئیمێڵی خۆ داخیل دەکەی register دەکەی ناو پاش هەشتی شەش ئیمێڵێک جوابت بۆ دێتەوە لە کۆمپانیای دیزنی پلس دەتوانانی پارە بدەی ئەو کات پارەی خۆی کۆمپانیای دیزنی مانجێ 5هزار دیناری عراقی دانایە بۆ ئیشتراکردن بەس ئێستا ئەگەر بتەوێت پێش هەشتی شەش ناوی خۆت record بکەی ئەو کات کۆمپانیای دیزنی پلس بە پارەی هەش مانگ دەتوانانی ئیشتراکی ساڵێک بکە ینی چوار مانگ free ە ینی تقریبا 40 هزارێک ڕادەوەستیتن وەکو نێتفلیکسیش نییە پێنج پرۆفایل دەتانی شش بۆ حەفت پرۆفایلی دابنێ یعنی حەفت کەس بەکاری بینی ئەو پارەیە تۆزێ دەکرێت بەسەر ئەو حەفت کەسە و کۆمپانیای دیزنی پلتفۆرمی دیزنی پلس کە ئێستا ڕکابەرێکی سەرسەختی کۆمپانیای نێتفلیکسە ئەو هەموو بەرهەمەکانی کۆمپانیای مارڤڵ superhero ەکانی تێدا زایرن هەموو بەرهەمەکانی کۆمپانیای پیکسار و و دیزنی و هەروەها لە داهاتوودا هەموو بەرهەمەکانی کۆمپانیای فۆکسی تێدا دەبیتن پاش ئەوەی کە کۆمپانیای دیزنی شەریکەی فۆکسی کڕیەوە زائیدەن هەموو بەرهەمەکانی نەشناڵ جیۆگرافی و زائیدەن هەموو بەرهەمەکانی ستار وۆرس ینی تۆزێک دەوڵەمەندە content ی باش تێدایە لەو دەقەش کە بە شێوەیەکی فەرمی بڵاو دەبێتەوە لە پلتفۆرمی دیزنی پلس کە بڵاو دەبێتەوە لە عێراق بە subtitle ی عەرەبیش بڵاو دەبێتەوە بۆ ئەوی support ی ئەو مەنتیقانە بکاتن ئێستا ئەگەر بتوێ ئیشی پێ بکەیت بە VPN subtitle ی عەرەبی تێدانە بەس لە دوو زوێشەوە subtitle ی عەرەبیشی تێدا دەبیتن جا بۆیە ویستم هەر ئەو ڤیدیۆ دروست کەم ئەگەر سوودێکی هەبی بۆتان ئیسفادەی هەبی بۆتان ئەگەر حەزتان کرد ئیشتراک بکەن بۆ ئەوی هەڵنەخەڵەتێن خەڵکێکی زۆر هەیە فرتوفێڵ دەکاتن بۆ ئەوی خەڵک ئەوە بیتن ئیشتراک بکا لەو مەوزوعە بە پارەکی زۆر بە هیوای سوودی تازە بە هیوای ڤیدیۆی تازە سوودی تازەتان پێ بگەین و ڤیدیۆی تازەشتان بۆ دروست بکەم زۆر سپاس.